بەڵام ئەبینین لە زەمانی خۆمانە و ئەم زەمانەی بە تایبەت کە تێی کەوتین خەڵکانێک هەیە یان پیاوانێک هەیە کە هەندێ دەسڵات و قووەتیان هەیە زوڵم و ستەم لە کەسانێک ئەکەن لە ژێر دەسیانا، کەسانێک ئەکەن کە لە ئەوان بێ دەسڵاتترن، مافیان ئەخۆن، مڵک و سامانیان داگیر ئەکەن بە تایبەت میراتی کە وتارەکەی ئێمە لەسەر ئەوەیە بە تایبەت میراتی زۆرێک لە خەڵکی هەن بۆ زەمانی جاهلیەت و نەفامی ئەگەڕێنەوە. حەق و مافی ژنان داگیر ئەکەن، بێ بەشیان ئەکەن لە میراتی، حەق و مافی مناڵی بچوک داگیر ئەکەن، بێ بەشیان ئەکەن لە حەقی کەس و کارەکەیان کە وەفاتیان کردووە. ئەمەش تاوانێکی زۆر زۆر گەورەیە و خوای تەعالا زۆر بە هەڕەشەوە باسی ئەکا بۆمان. تەحزیرمان ئەکا، ئاگەدارمان ئەکاتەوە، خوای تەعالا لە قورئانی پیرۆزا ئەفەرموێ، فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأکرمه ونعمه فیقول رب أکرمن وأما إذا ما ابتلاه فقدر علیه رزقه فیقول ربی أهانن. خەڵکانێک یان زۆرێک لە خەڵکی جگە لەوانەی کە زۆر ئیماندارن، کاتێ خوای تەعالا ڕێزیان لێ ئەنا و ئەیانکا بە خاوەنی دەسڵات و پارە و پوول و هەندێ دەسڵاتیان پێ ئەدا، یەکسەر لە خۆی ئەگۆڕێ و ئەڵێ من کەسێکی چاکم بۆیە خوا ئەمەی پێ داوم. نازانێ ئەوە ئیمتیحانە. نازانێ ئەوە تاقیکردنەوەی خواییە. یان هەر ئەو کەسانە کە ئیمانیان زەعیفە یان بێ ئیمانن، کاتێ خوای تەعالا هەندێ ڕزق و ڕۆزی و دنیایان لەسەر تەنگ ئەکا، یەکسەر دەست ئەکەنە بۆڵە بۆڵ و دنیایان لەبەر چاو تەنگ ئەبێ و هاوار ئەکەن و ئەڵێن خوا ئیهانەمانی کرد، خوا سەرشۆڕمانی کرد، خوا نعوذ باللە وەکو هەندێ کەس ئەڵێ خوا بەس ئێمەی دۆزێتەوە، خوا بەس ئێمە ئەبینێ، نعوذ باللە. جا خوای تەعالا لە وەڵامە ئەمانەیا ئەفەرموێ، کەللا، نەخێر، ئەوە هەمووی تاقیکردنەوەیە، مەعنای ئەوە نییە خوای تەعالا ئەگەر بە کەسێ بیدا ئەوە خوا بەرزی کردۆتەوە و ڕێزی لێناوە پیاوێکی موهیممە لە دونیا، مەعنای ئەوە نییە کە خوای تەعالا هەندێک تەنگی کرد لە کەسانێک ئەو کەسانە زەلیلن و خوا خۆشیانی ناوێ، نەوەڵڵا، نەخێر، کەسانێک وا ئەڵێن، کلا بل لا تکرمون الیتیم ولا تحاضون علی طعام المسکین وتأکلون التراث اکلا لما وتحبون المال حبا جما، کەسانێک وا ئەڵێن کە ئیمانیان زەعیفە، بەزەییان بە یەتیم و بێ باوکانا نایەتەوە ماڵەکانیان داگیرەکەن، ڕێز لە یەتیم و بێ باوک و نازدارەکان ناکەن. کلا بل لا تکرمون الیتیم ولا تحاضون علی طعام المسکین، هانی خەڵک نادەن یارمەتی فەقیر و هەژاران بدا، بەڵکو ئەگەر کەسێ یارمەتی فەقیر و هەژاران بدا، ئەگەر کەسێ خەریکی ئەو کارانە بێ، ئەمان ئەڕۆن ساردیان ئەکەنەوە، دڵیان سارد ئەکەنەوە، وایان پێ ئەکەن یارمەتیەکانیان بگرنەوە و نەیدەن. ولا تحاضون علی طعام المسکین وتأکلون التراث اکلا لما، هەر کاتێ میراتیان دەست کەوێ هاشاوڵ ئەدەن ئیتر بە حەرام بێ و بە حەڵاڵ بێ ماڵی فەقیران و بێ دەسڵاتان داگیر ئەکەن. وتأکلون التراث یعنی المیراث اکلا لما وتحبون المال حبا جما، پارە لەلایان ئەوەنە خۆشەویسەوێ لە باوک و دایک و خزم و کەسوکار و تەنانەت لە پێغەمبەر و تەنانەت لە خوای تەعالایش خۆشەویسترە، خوا پەنامان دا. ئەوە کەسە ئیمان زەعیفانەن کە ئاوا ئەڵێن، ئەگینا ئیماندار تێگەیشتووە ئەزانێ دونیا شوێنی تاقیکردنەوەیە، شوێنی ئیمتیحانە، خوا فەقیرت ئەکا، هەژارت ئەکا، دەسڵاتدارت ئەکا، بێدەسڵات ئەکا، پێت ئەدا، لێت ئەگرێتەوە، هەمووی تاقیکردنەوەیە، خۆ ئێمەش موڵکی خواین و بۆ لای ئەویش ئەگەڕێینەوە و ئەزانین ئەم داری دونیایە شوێنی ئیمتیحان و تاقیکردنەوەیە، شوێنی پاداشتدانەوە نییە. کەللا. نەخێر ئەو کەسە ئیماندارە زەعیفانە کە ماڵی خەڵک داگیرەکەن، کە ڕێز لە یەتیم و هەژاران ناگرن، کە حەق و مافی برا و خوشکەکانیان کە لە ئەوان دەسڵاتیان کەمترە داگیر ئەکەن، کلا اذا دکت الارض دکا دکا کلا اذا دکت الارض دکا دکا وجاء ربک. والملک صفا صفا، نەخێر ئەو ڕۆژەی کە زەوی هەموو تێک ئەچێت، هەموو ئەدرێ بە یەک، وەکو چۆن چەکوشێک ئەدەی بەسەریا ئاوا هەموو لە شوێن خۆیا ورد و خاش ئەبێ. کلا اذا دکت الارض دکا دکا وجاء ربک و ئەم زەوی و دونیایە هەمووی هەڵەپێچرێ و نامێنێ و ڕۆژی قیامەت ڕائەخرێ، تاقیکردنەوە کۆتایی پێ تێ، کاتی پاداشتنەوە پاداشتدانەوە دەسی پێ ئەکا، وجاء ربک ئەو کاتە پەروەردگارت دێ، والملک صفا صفا ئیتر کەس بۆی نیە قسە بکا ئیتر زاڵمان و ستەمکاران زوانیان ئەبەسرێ ئیتر هەموو بێدەنگ ئەبن لە هەناسە زیاتر هیچی تر نابیسن ئەو کاتە کە پەروەردگارت و مەلائیکەکان دێن بە پۆل پۆل و ڕیز ڕیز دێن. وجاء ربک والملک صفا صفا وجیء یومئذ بجهنم خوا پەنامان بدە وجیء یومئذ بجهنم ئەو ڕۆژە کە ئاگری جەهەنەم دێنن لە حەدیثا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ ئەو ڕۆژە کە جەهەنم ئەهێنن یؤتی بجهنم یومئذ لها سبعون الف زمام ئەو ڕۆژە جەهەنم دێنن بۆ ئەبەر چاوی خەڵک بۆ ئەوەی خەڵک بیبینێ 70,000 ڕەشمەی پێوەیە لکل زمام سبعون الف ملک یجرونها هەر ڕەشمەیەکیشی کە ئەیهێنن و ڕائەکێشن هەر زنجیرێک لەو زنجیرانە کە 70,000 زنجیری پێوەیە هەر زنجیرێکیش 70,000 مەلائیکە ڕایئەکێشێ. دەی ئەلەو ڕۆژە، وجاء ربک والملک صفا صفا وجیء یومئذ بجهنم یومئذ یتذکر الانسان، ئەو کاتە ئینسان ئەزانێ، یتذکر الانسان، ئەزانێ هەموو شتەکان ئەکەوێتە بیر، جا ئینسان لە کاتی تەنگانە، لە کاتێکا ئیتر کە کۆتایی شتەکان هات هەموو شتەکانی ئەکەوێتە بیر. یومئذ یتذکر الانسان وانی له الذکری چی سوودێکی چی قیمەتێکی هەیە یاد خستنەوە هەرچی زوڵمت کرد دەکەوێتە بیرت هەرچی خراپەت کرد هەرچی ماڵی خەڵکت داگیر کردە هەرچی حەق و مافی خەڵکت خواردیە یومئذ یتذکر الانسان بەڵام وانی له الذکری قیمەتی نییە لەو کاتە قیمەتی نییە بیرکردنەوە. یقول یا لیتنی، ئەڵێ یا لیتنی قدمت لحیاتی، خۆزگایە بۆ ئەم حەیاتە، ئەو کاتە ئەزانێ ئەوە حەیاتە مردن نیە، ئەو کاتە ئەزانێ ئەوەی تیا بوو لە دونیا مردن بوو حەیات نەبوو، ئەو کاتە ئەزانێ ئێسە زیندوو بوونەوەی حەقیقیە، یقول یا لیتنی قدمت لحیاتی. فیومئذ لا یعذب عذابه احد ولا یوثق وثاقه احد ئەو ڕۆژە سزایەک ئەدرێ هیچ کەسێ وەک ئەو سزا نەدراوە ئەو ڕۆژە کەلەپچەکردنێ کەلەپچە ئەکرێ هیچ کەسێ وەکو ئەو کەلەپچە نەکراوە و هیچ دەسڵاتێکی نییە نە واستە ئەخواتۆ نە دایک نە باوک نە خزم نە کەس و کار نە ئەوانەی کەوا ئەم لەژێر دەستیانا بوو. ماساوی بەیان ئەکرد، دڵی پێیان خۆش ئەبوو، ئەچووە سەر قەبرەکانیان و ئەیوت من ئەم قەبرە کە من هام لەسەری لە حەجی ماڵی خوا گەورەترە، ئەوانە هیچ سوودێ بەو ناگەیەنن، چونکە ئەوانە خۆشیان پێویستیان بە خوایە، بە عەمەلە، هیچ سوودێکی نییە، لەو کاتە ئەو کەسەی کە دڵت پێی خۆشە نزیکترین کەسەکەت سوودی نییە بۆ تۆ. ئەوەی کە لە پێناوی ئەوا وازت لە دین ئەهاورد، وازت لە خوا ئەهاورد، کفرت ئەکرد، هەموو شتەکانت ئەکرد لە پێناو ئەوا قیمەتی نیە. ئەو ماڵ و مناڵەی کە لەبەر خاتر ئەو تۆ ئەو ئەو میراتیەت داگیر کرد، تۆ لەبەر خاتری ئەو موڵکی خوشکەکەت خوارد، حەقی خوشکەکەت خوارد، لەبەر خاتری ئەو مناڵانە حەقی ئەو یەتیمە برازایانەت خوارد. ئایا ئیسفادەت پێ ئەگەیەنن لێ واللە یوم یفر المرء من اخیه وامه وابیه وصاحبته وبنیه لەو ڕۆژە برا لە برا ڕائەکا دایک و باوک لە کوڕ ڕائەکەن کوڕ لە دایک و باوک ڕائەکا ژن لە مێردەکەی ڕائەکا مێرد لە خێزانەکەی ڕائەکا کەس لەو ڕۆژە نایپەرژێتە سەر کەس. ئیتر من بۆ بۆ ئەوان قیامەتی خۆم بسوتێنم؟ بۆ بۆ ئەوان زوڵم بکەم؟ بۆ بۆ ئەوان تەعدا بکەم؟